یەکەمین پێشانگای ئێرانی بۆ کاری دەستی لە کەرکووک کرایەوە. بەشداربووانی پێشانگاکە یەکەم جارە ڕوویان لە کەرکووک کردووە، جگە لە خۆشحاڵی دەربڕین، باسیان لە کاڵا و کاردەستییەکانیان کرد کە لە پێشانگاکەدا نمایش کراون و گوزارشت لە فۆلکلۆری ڕۆژهەڵاتی کوردستان دەکات. شاری کرماشان بە تایبەت خۆم ئەو ئەشیایەی کە هێناومە هەمووی فولکلۆری شاری کرماشانە بەس بۆ ئەمە نزیکەی 3 ساڵێ لە کوردستانی عێراقی مە بەشداریکەین لە چەند شاری دهۆک و هەولێر و سلێمانی بە تایبەت بەس ئەمیش یەکم جارە هاتینە بۆ شاری کەرکک ئەم مەعرەزمانیشەی خستووە ڕێگە بەس لە تەواوی ئەکسەری شاریەلی ئێران هاتوونە هەڵات هەر لە تەواوی دنیا بەعزی شتگەلی هەس وەکو فەرش و مافور و ئەشیایی کە لە دارا دروست ئەکرێ وەکو تاوڵە وەکو ساز وەکو دەف ئەمانە هەمووی واقعەن تایبەتە بەر لە هەر لە ڕۆژهەڵات نە لە تەواوی دنیا ناسراوە. خواردن و مافوور و کاڵای فۆلکلۆری و چەندین بابەتی دیکە لە پێشانگاکەدا لەلایەن 20 پیشەوەری شارەکانی ڕۆژهەڵاتی کوردستان و چەند پارێزگایەکی دیکەی ئێرانەوە نمایش کراون. لە ڕۆژهەڵاتەوە هاتووین، بەرپرسی ئەم مەجموعەمە من، زیاتر لە 30 دانە شەریکەی ئیشی دەستی هاتوون کە بۆ ئەوەی کە خەڵکی کەرکوک بێن سەردانیان بکەن، لەگەڵ پیشەکانیانە ئاشنا بن، زیاتر ئەوەی کە ئەمانە ئیشی دەستی خۆیانە، خەڵکیش کە تێت هەم لە بۆ ئەمان قازانجە هەم بۆ ئەوانیش قازانجە، چونکە بە سعرێکی گونجاو و هەرزان دەستیانەکەوێ. خواردنەکان هەموویان ئێرانیە و سیبی سەلامەت و پەرواندەی وەزارەت بێداشت و تاریخی میلادی لەسەرە، هەمووی تازەیە. ئەو وەختە ئێمە بۆ ماوەی 10 ڕۆژە لێرە بەردەوامین. ئێمە لە کرماشانەوە هاتووم لە ڕۆژهەڵاتەوە، هەمووی ئیشی دەستی و من خۆم بە تایبەت نەخشی سەردەست و نەخشی دەموچاوی مناڵەکەم و ئەم ئەشیانم هێناوە بۆ ئێوە کە خەڵکی کەرکوک بیبینێ لەگەڵی ئاشنا بێت بیناسێت. من هەست دەکەم کە زۆر باشە کە هەموو کەسێ لەگەڵی یەکترین ئاشنا بن بە یەکەوە، مسەڵەن چۆن بڵێم ئاشنا بن ئیتر بە یەکەوە، مسەڵەن بیناسرن، ئەوە ئەڵێم زۆر موهیمە. بەڕای ئامادەبووان، کردنەوەی ئەمجۆرە پێشانگایانە جگە لەوەی چالاکییەکی ئابوورییە، هەروەها دەرفەتێکە بۆ ناساندنی کاڵا و پیشە فۆلکلۆرییەکان و کاری دەستی ڕۆژهەڵاتی کوردستان و شارەکانی دیکەی ئێران. پێشانگاکە لە هۆڵی تایم سەنتەر لە گەڕەکی ڕەحیماوای شاری کەرکووک کراوەتەوە و بڕیارە 10 ڕۆژ بخایەنێت. دیار تاڵب، کەناڵی کەرکووک.